ئەوەی کە تێبینی دەکرێت وەکو سەرجەم ساڵەکانی کە قەرەبارغیەکی زۆر لە ناو سزنەکان هەیە بەهۆی نەبوونی بابڵێ ڕووبەری سزنی تەواو بۆ هەر بەندیەک کە بە پێی ستاندەر دێنێ و دەوڵەتەکان بەخۆی دەبێت دوو مەتر کەمتر نەبێت دوو مەتر مڕەبع بۆ هەر بەند کراوێت بەڵام لە ڕێژەیەکی زۆر لە سزنەکان کە زیاتر لە سەدا حەفتای سزنەکانە ناتوانێت ئەو مەساحەیە بۆ بەندکراوەکان ئامادە بکات گەیشتە حەدی ئەوەی کە هەندێک لە گرتوخانەکان حەفت بەقەدەر خۆی زیاتر خەڵکی لێداندراوە واتە لە زیاتی هەزار و کەسر شت هەشت هەزار ئەوەندە کەسەی تێدایە ئەوەش وا دەکات کە کۆمەڵێک گرفتی سەحی و ناحیەی پەروەردە و ناحیەی دووبارە ئامادەکردنەوە بۆ گەڕانەوە بۆ نێو کۆمەڵگە گرفتی تێدەکەوێت.